بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی الأذکاری ئیمامی نەوەویە ژیان بەسەر ئەبەین. کتێبی ئەذکار یەکێکە لەو کتێبانەی کە هانی ئێمە زۆر ئەدا بۆی لە خزمەتی ذیکرەکانا بین. ئێمە لە باسی ذیکرەکانا دەستمان پێ کرد لە زیکری لە خەو هەستان و جل گۆڕین و خۆشۆردن و دەستنوێژ و زۆر لە ذیکرەکانمان باس کردووە هەتا هاتوونەتە ناو نوێژ و کۆتایی نوێژ. دواتر باسی ذیکرەکان ئەکەین لە دوای نوێژ کە چۆن ئینسانی موسڵمان ذیکرەکانی ئەخوێنێ لە دوای نوێژ. هەندێک لە فەرمایشتەکانمان باس کردووە، تایبەت لە سەرەتاوە ئیمامی نەوەوی باسی ئەوەی کرد کە ذیکرەکان بە دەنگی بەرز لە زەمانی پێغەمبەری خۆیان صلی اللە علیه و آله وسلم ئەکرێن. ئەمڕۆ ئەچینە خزمەت هەندێک لە ذیکرەکانی تر. ئەفەرمێ لە سوننی ئەبو داوودە هاتووە کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەمری پێکردوم، عقبەی کوڕی عامر ئەفەرمێ ئەمری پێکردوم پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم کە معوذتین بخوێنم لە دوای نوێژەکانم، لە دوای هەموو نوێژێکم، واتە قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس. لە ڕوایەتێکە ترە ئەمری پێکردم معوذات بخوێنم، یعنی قل هو الله، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس في دبر كل صلاة، لە دوای هەموو نوێژێکەوە ئەمری پێکردم کە ئەمانە بخوێنم. معاذی کوڕی جەبەل بۆمان ئەگێڕێتەوە کە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ڕۆژێ توند دەستی گرتم، فەرمووی واللە یا معاذ من تۆم زۆر زۆر خۆشەوێ. کورە ئەی معاذ وەسیەتێ بۆ ئەکەم لە دوای هیچ نوێژێ تەرکی نەکەی بڵێ اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک، خوایە گیان داوای کۆمەکێ لێ ئەکەم هاوکارم بە خوایە کە ذیکری تۆ باش کەم، شوکری تۆ باش کەم، باشترین جۆری عیبادەت بۆ تۆ باش کەم. یەعنی خوایە گیان هاوکارم بە چاکترین ذیکر، چاکترین شوکر، چاکترین عیبادەت بۆ تۆ جێبەجێ بکەم. واتە ئێستا ئێمە دوو ذیکرمان زیاد کرد لە دوای نوێژەکە. معوذات خوێنی قل هو الله احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، لەگەڵ ئەم ذیکرەی اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک. لە فەرمایشتێکی ترا هاتووە ئەگەرچی ضعفێکی تیایە، پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کە لە نوێژە بووەوە دەستی ڕاستی ئەهێنا بە نێوچەوانیا، ئەگەر تۆزێ شتێک بەردێکی ورد لە نێوچەوانی بوو لای دەبرد، ثم قال اشهد ان لا اله الا الله الرحمن الرحیم، شایەدی ئەدەم کە هیچ ئیلاه و پەرستراوێک نیە ئیلا اللە نەبێ کە ڕەحمان و ڕەحیمە، اللهم اذهب عني الهم والحزن، خوایە پەنا ئەگرم بە تۆ و لێم لادە هەم و خەفەت و مەراق کە لە دڵما کۆ بۆ تۆ لای بە یا ئیلاهی. ئینسان زۆر زەعیفە لەبەردەم هەم و حەزەنە، جاری وا هەیە یەک خەفەتی بچووک حەیاتت تێکەدا بەسەر یەکا، بۆیە داوا کە خوایە پەنا ئەگرم بە تۆ پەنام بدە لە هەم و لە حەزەن و لە خەفەت. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەبی ئومامە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ هەر کاتێ نزیک بوومایە لە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە نوێژی فەرزا یا لە نوێژی سوننەتا إلا گوێم لێ بوو ئەیوو اللهم اغفر لي ذنوبي وخطاياي كلها، خوایە پەنا ئەگرم بە تۆ عەفوم بکە یا ئیلاهی، اللهم اغفر لي، خوایە داوای لێبوردنت لێ ئەکەم لە گوناهەکانم لە هەموو هەڵەکانم، اللهم انعشنی، خوایە گەشەم پێ بدە بەرزم کەرەوە. قبوڵم کە، واجبرنی، ئەگەر شکاویەکم تیایە بۆم پینەکە، بۆم تەواوکە، واهدنی لصالح الاعمال والاخلاق، خوایە هیدایەتم بدە بۆ چاکترین جۆری ئەعمالەکان، صالحترینی ئەعمالەکان و ئەخلاق و ڕەوشتە بەرزە صالحەکان، انه لا یهدی لصالحها ولا یصرف سیئها الا انت، خوایە کەس هیدایەت نادا بۆ صالحی ئەعمال و ئەعمالی باش. وە کەس خراپەی ئەعمالەکانم لێ لا نادا ئیلا تۆ نەبی یا ئیلاهی، دەی یا ئیلاهی پێم ببەخشە، ساڵحی ئەعمالم پێ ببەخشە، لە سوئی ئەعمال بمپارێزە. ئەم فەرمایشتەش ڕیوایەتێکی ترە و ذیکرێکی نوێیە لە دوای نوێژەکان کە ئینسانی موسڵمان بیخوێنێ. لە فەرمایشتێکی ترا ئەبی سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە کە ئەفەرمێ لە نوێژەکەی ئەبۆوە نازانم سەلامی ئەداوێ یان نا، بەڵام بەدەنگی بەرز گوێم لێ بوو ئەیفەرموو سبحان ربک رب العزة عما یصفون. وسلام علی المرسلین والحمد للە رب العالمین. زانایان ئەم دوعایانە لێ ناوە دوعای خەتم. خەتم دوعای خەتم چۆنە؟ جاران ئەگەر بەبیرتان بێت کەسێک نامەیەکی ئەنارد و ئێستاش کتاباتی ڕەسمی هەر وایە، نامەیەکی ئەنار بۆ کەسێک لە ئەخیرە مۆرەکەی خۆی، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لەم پەنجە موبارەکەیان مۆرەکەی دانابوو، ئەنگوستیلەی خۆی لەم پەنجا بوو کە لاری ئەکردەوە لێرە نووساوە محمد رسول اللە مۆری پێ ئەکرد. ئەم مۆرە خەتمە ئیتر لە ئەخیر شتەوە لێ ئەدرا، خەتمی لێ ئەدا ئیتر تەواو شتی تری لێ نەئەنووسرا. وەستەکانی ئەمڕۆ دوو سێ خەتەکەین و خەتمێکی لێ ئەدەین و ئیمزایەکی ئەکەین. کتابەکانی ئەمڕۆ هەموو ئەخیر شت خەتم و ئیمزا تەواو، ئیتر تەواو کەس نایکاتەوە، ئەمە کۆتا بڕیارە دەرچوو. سبحان اللە عولەما ئەفەرموون هەر شتێک هەر عیبادەتێک مەرج نییە تەنها نوێژ، ئەم خەتمەت لێدا بە قەبوڵی ئەمێنێتەوە. قورئانە خوێن دوای قورئانەکە بڵێ سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحانك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نوێژت کرد هەر بیخوێنە لە تەحیاتە ئەیخوێنی، خەتم لە نوێژەکەت ئەدرێ بە قبوڵ کراوی هەڵەگیرێ. سەدەقەیەکت کرد بیخوێنە، لە مەجلیسێکا دانیشتی بیخوێنە. ئەم دوعانە دوعای زۆر گەورەن. ئەوەتا ئەفەرمێ نازانم لەناو نوێژەکە ئەیکرد یا دوای نوێژەکە. ئەم دوعایە ئەخوێن بۆ ئەوەی نوێژەکە خەتم کا لەسەر خەیر. ئەنەس بۆمان ئەگێڕێتەوە خادمی نەعلەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم مدەتێک ئەوترا کاکە کەس دەست لە نەعلی کەس نەدا جائز نییە. ئەچی بۆ ماڵێک هەرچی پێڵاو بۆ ناوە کەوتبوو دوای خۆ لە پێتەگەر کەس حەقی نەبوو بەسەری نەیان نەهێشت. ئەو جائز نییە، ئینسان زۆر بەڕێزە چۆن دەست ئەبا بۆ نەعلی کەسێک. ئەنەسی کوڕی مالیک عومری 8 ساڵان بوو هاتە خزمەت پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم، هیچ ئیشێک نەمابوو، هیچ ئیشێ نەمابوو بیکا. ئەخیرەن ئیشێکی دەست کەوت خزمەتی نەعلەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم. هەر کاتێ کە لە شوێنێکا بوو نەعلەکانی هەڵەگرت ئەهاتەوە بۆی دائەنایەوە. خزمەتکار بۆیە پێ ئەوترێ خادم نعال رسول الله صلی الله علیه و آله وسلم، خزمەتکاری نەعلەکانی پێغەمبەر گیان بوو صلی الله علیه و آله وسلم. دەی ئەفەرمێ ئەم ئەنەسە ئەفەرمێ لە دوای نوێژەکان کە لێ ئەبوو پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئاوای ئەفەرموو، ئەیفەرموو اللهم اجعل خیر عمری آخره، خوایە گیان ئاخیری عومرم بکەرە باشترین، باشترینی عومری خۆم بخەرە ئەخیر. تەبان ئینسان عومری هەمووی باشە، کامەی زۆر زۆر چاکترینە خوایە بیخەرە ئەخیر و کۆتایی کاتێک کە گیانم دەرەچێ لەسەر ئەو خێرە جوانە بڕۆم. والله جاری وایە ئینسان لە گەنجیا تووشی هەڵۆ کەم و کوڕی ئەبێ، کە پیر ئەبێ یەک دانە لەوانەی نامێنێ سبحان اللە خەیری عومری ئەبێتە ئاخیرەکەی. واللە جاری وا ئینسان زۆر توڕەیە لە ئەخیر عومریا سبحان اللە توڕەیەکەی نامێنێ. جاری وا هەیە زۆر ڕەزیلە لە ئەخیر عومریا ڕەزیلەکەی نامێنێ. جاری وا هەیە لە نوێژەکانە کرچ و کاڵە لە ئەخیر عومریا زۆر توند و تۆڵە. خیر عمری آخره. جاری وا هەیە لە ڕۆژوە زۆر تەمەڵە لە ئەخیر عومریا زۆر حەزی لە ڕۆژوو. لە قورئان خوێندنە تەمەڵە لە ئەخیر عومریا زۆر حەزی لە قورئان خوێندن و لە خزمەتی قورئانە. لە ذیکر خوێندنە لاوازە. لە ئەخیر عومریا جوانترین ذیکر بەرزەکاتەوە خیر عمری آخره. خوایە گیان ئەخیری ژیانمان بکەرە باشترینی ژیانمان یا اکرم الاکرمین. ئەم دوعایە زۆر گەورە ئینسان دوای نوێژەکان بیخوێنێ اللهم اجعل خیر عمری آخره، کۆتایی عومرم خەیری عومرم جوانترینەکەی بخەرە کۆتایەکەی. تەسەور کەن جاری وای ئینسان بە عەکسەوە دەرەچێ ئاخیری عومری سبحان اللە هەرچی صفاتی خراپێتی بەرزە بێتەوە. بۆی دائیم ئەم دوعای بخوێنێ. سەخی بووە کەچی لە ئەخیری عومریا زۆر ڕەزیلە. نوێژێکی سوننەتی باشی کرد لە ئەخیری عومریا وازی لێ ئێنێ. قورئانی باشی خوێن لە ئەخیری عومریا لێ ئەگەڕێ. غەیبەتی نەئەکرد لە ئەخیری عومریا ئەیکا. بۆیە دائیمە ئینسان دوعا بکا خوایە ئا چاکترینی عومرم بخەرە ئەخیری کۆتایی ژیانم ئەو کاتەی کە ئێرە بەجێ ئێڵم وخیر عملی خواتمه، خوایە گیان باشترینی ئەو عەمەل و کردەوانە ئەیکەم بیکەرە کۆتا، واتە خەتمی هەموو کردەوەیەکم کە تاو یەکەم باشترین بێت کە جێبەجێم کردو. واجعل خیر ایامی یوم القاک فیه، خوایە گیان باشترین ڕۆژەکانم بکەرە ئەو ڕۆژەی کە بە حزوری تۆ شادەبمەوە، واتە ئەو ڕۆژەی تێ ئەمرم یا ئەو شەوەی باشترین شەو ڕۆژم بێ. چەند شیرینە ئینسانی موسڵمان. لە ڕۆژێکا بمرێ یەک گوناهی نەکردبێ، هەرچی تاعەتە کۆی کردبێتەوە. بەخوا جاری وایە خوا تەوفیقت ئەدا ئەو ڕۆژەی کە تۆ ئێرە بەجێ هێڵی باشترین جۆری عەبدایەتی و بەرز کردتەوە. کەس نییە لەسەر زەویا بەقەدەر تۆ گەورە بێ لەو ڕۆژە. ذیکرەکانە باش خوێندووە، سوننەتێ باش کردووە، خەیر و خێراتە کردووە، سەردانی نەخۆشت کردووە، دڵنەوایی کەسێکی هەژارت کردووە، خزم و کەسوکارت بەسەر کردووە، زۆر کاری گەورەت کردووە. ئەلەو ڕۆژەی کە زۆر جوانی لەسەر زەویە، ئەلەو ڕۆژە ئەگەیتەوە بە لیقای خوا جل جلالە. بۆیە ئینسان دائیما ئەم دوعایە تەرک نەکا بیخوێنێ کە ئەنەس بۆمان ئەگێڕێتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەبی بەکرە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە دوای نوێژەکان ئەیفەرموو اللهم إني أعوذ بك من الكفر والفقر وعذاب القبر. خوایە پەنا ئەگرم بە تۆ لە کافریەتی لە فەقیری، پەنا ئەگرم بە تۆ لە سزای ناوگۆڕ. کافرێتی و فەقیری ئەخاتە پەنای یەک سبحان اللە. دائیم ئینسان پەنا بگرێ بەخوا. بۆیە زۆر کات لە هەندێ وتارە باسم کردووە کە موسڵمان ئەمە نییە هەر ڕازی بم بە فەقیری هەر فەقیر بم، نە، اللهم إني أعوذ بك من الفقر اللهم إني أعوذ بك من الكفر. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم پەنا ئەگرێ بە خوایەکی عەظیم لە فەقیری. بۆیە ئینسان قەت تەمەنای ئەوە نەکا کە فەقیر بێت. مامۆستای گەورەی کۆیە قسەیەکی هەیە ئەڵێ زۆر کات هەندێک فەرمایشت هەیە تەنها خەڵک پێوە ئەنیشێ ئەو بڕە باسەکە بڕەکەی تر باس ناکە. دائیمە مەسەلەن باسی ئەو ئەکرێ کاکە دەوڵەمەند بووی 500 ساڵ دوا ئەکەوی لە فەقیر. ئەمە فەرمایشتێکە. ئەگەر فەقیرێکی ساڵح هەبێ باشە، دەوڵەمەندێکی ساڵحیش هەبێ، مستەوایان وەکو مستەوا یەک بێ، ئەویان 500 ساڵ زووتر ئەچێ. ئەفەرمێ ئەم فەرمایشتێکە هەموو جارێک مەلاکان ئەومان بۆ باسەکەن، ئەڵێ دەی خۆیان من دەوڵەمەند کەی، ئەوەندەم دەوڵەمەند کەی ئەوەندە ببەخشم تا لەگەڵ هەژارانا بچم. تەبەن لە ڕوایەتێکی تریشا هەیە کە ئەفەرمێ جاری وایە هەژارێک لەگەڵ دەوڵەمەنێکا پێکەوە شانە شانە ئەکەن لە پەنای دەرگای باشدا کامیان زووتر بڕۆن. ئەمیان بەویان ئەڵێ تۆ، ئەویان من بەهۆی تۆوە چوومە ناو بەهەشتەوە. دەوڵەمەنەکە بە فەقیرەکە ئەڵێ، ئەڵێ منیش بە پارەکەی تۆ تاعەتم کرد ئەچمە ناو بەهەشتەوە. تۆ هاوکاریت کردم ئەگەر نەمەتوانی ئەو عیبادەتە جوانانە جێبەجێ کەم. هەردوو پێکەوە ئەچن. بۆیە فەرمایشتەکان ئەداتەوە لە یەک. بۆیە دائیمە ئینسانی موسڵمان ئەسڵ تیایە ئایا فەقر؟ نەخیر. اللهم إني أعوذ بك من الفقر وأعوذ بك من الكفر وأعوذ بك من عذاب القبر. لە فەرمایشتێکی ترە هاتووە زەعفێک لە ڕیوایەتەکەی هەیە، بۆیە هەر ئیمام خۆی هێناوێتی ئەفەرمێ ڕیوایەتمان کردو ئەم فەرمایشتە بە ئیسناد ضعیف، ئیسنادەکەی سەنەدەکەی ضعیفە، لە فەضالەی کوڕی عوبەیدەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرموویەتی إذا صلى أحدكم فليبدأ بتحميد الله تعالى والثناء عليه ثم يصلي على النبي ثم يدعو بما يشاء. ئەفەرمێ گەر کەسێکتان نوێژی کرد با بە حەمدی خوا دەست پێ بکا، دوایی ثەنای خواکە، سوپاس و ستایشی بکە، دوای سەڵەوات با لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم، ئینجا دوعا بکە. ئەم فەرمایشتە چیمان پێ ئەڵێ؟ یعنی تۆ لە سوجدا دوعات کرد یەکسەر دەست مەکە بە دوعا، بڵێ بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلی الله تعالی علیه وسلم، ئینجا دەست کە بە دوعا کە. بەڵام ئەسڵ وەهایە ئەمە بۆ دوعایە کە لە غەیری نوێژە، تۆ ئاوا هاتووی ئەتەوێت دەست بەرزکەیتەوە دوای نوێژەکانە دوعا ئەکەی، بڵێ بسم الله الحمد لله، سنەتە بسم الله کەی، سنەتە حەمد و سەنای خواکەی، سەنای خواکەی، سەڵەوات بدەی لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم، ئینجا دوعاکان دەست پێ بکەی. لە بەینەکانیشا ئیمامی شەوکانی فەرمێ سەڵەواتی زۆر بدە، سەڵەوات بۆ سەڵەوات گیرایە هەموو سەڵەواتەکان، ئەوەشی لە بەینیا بێ بە ئیزنی خوا گیرا ئەبێ بەرزەبێتەوە. بەڵام لە ئەسڵی نوێژەکە کە ئەم ڕیوایەتە هاتووە ئیمام بە سەنەدی ضعیف ضعف هێناوێتی، ئەمەی کە ئەفەرموێ کە بسم الله و الحمد لله و صلاة و سلام و ئەوانە بکە، ئەسڵەکەی با بڵێن فەرمایشتەکە ضعفە. بۆ؟ چونکە کۆی نوێژ هەمووی تاعەتێکە، ئەوە بۆ کاتێک ئەبێ تاعەتێک کە دەست پێ ئەکەی، واتە ئەتەوێ ئێستە دەست کەی بە دوعاکردن، وا باشە سەرەتاکەی بە بسم الله و حەمد و صلاة و سلام لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله و سلم دەست پێ بکەی. ئەگەر نا پرۆسەی نوێژ هەر هەمووی پێکەوە لە کوێ، لە ڕکوعە، لە سوجدە، لە تەحیاتە، کاتێک کە دوعا ئەخوێنی ئەم ذیکرانەی ناوێت. هەتا ئێرە ئەمە گشتی هەموو نوێژەکان. دواتر ئیمامی نەوەوی. یەتە سەر باسی نوێژی ئەو نوێژانەی کە تایبەتن، نوێژی بەیانی چی لە دوا بخوێنین، ذیکرەکانی ئەو چییە، چونکە هەندێک لە نوێژەکان جیاوازیان هەیە ذیکرەکان. هەتا ئەمەی عەرزم کردن ئەمانە لە دوای هەموو نوێژێکەوە ئەخوێنرێن. ئینسانی موسڵمان ئەتوانێ ئەم ذیکرانە بخوێنێ بە هەر تەرتیبێک کە خۆی بە دڵیەتی. بە هەر ڕیوایەتێ لەو ڕیوایەتانەی کە عەرزم کردن کە دەیان ڕیوایەت هەیە لەسەر هەر یەکێک لەوانە، ئەمە پوختەکەیەتی کە لێرە ئیمام باسی کردووە، زۆر لەمە زیاتر هەیە. هەر چۆنێ گرنگ ئەوەیە زیکرەکانت دوعاکانت لە دوای نوێژەکان لە یاد نەکەی. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم کەلیماتانەی وتمان بیکەرە چرای گۆڕمان یا رب العالمین یا ربی خوایە گیان سەرمان بەرز کەرەوە یا اکرم الاکرمین بەهۆی ئەم کەلیماتانەی کە باسیان ئەکەین بەهۆی ئەم فەرمایشتانەی کە لە خزمەتیانا ئەبین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین ژیانمان ئارام کە خوایە بۆ خاتری گەورەی خۆت دڵمان ئارام کە خوایە وڵات و نیشتیمانمان ئارام کە خوایە گۆڕەکانمان ئارام کە لە گوناهی دایک و باوکمان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی مردوەکانمان ببورە یا اکرم الاکرمین خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە یا ربی خوایە داوات لێ ئەکەین ئەم کەلیماتانەی کە لە خزمەتیانا بووین بیکەرە چرایەکی ڕۆشن خوایە ئەم دنیا ئەو دنیامانی پێ ڕۆشن کەرەوە یا رب العالمین. خوایە سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین خوایە قبوڵمان کە بۆ خاتری گەورەی خۆت خوایە قبوڵمان کە یا اکرم الاکرمین خوایە قبوڵمان کە یا اکرم الاکرمین خوایە ئەم دوعانەمان لێ وەرگرە یا اکرم الاکرمین خوایە ئەم وڵاتەی ئێمە بپارێزە لە نەخۆشە کوشندەکان یا ڕەبی خوایە ئەم وڵاتەی ئێمە بپارێزە لە نەخۆشە کوشندەکان خوایە موسڵمانانی جیهان بپارێزە لە نەخۆشە کوشندەکان یا ڕەبی خوایە شیفا بۆ ئینسانیەت بنێرە یا ئەکرەم الاکرەمین خوایە ئێمە زەعیف و زەلیلین بەخوا دەسەڵاتی هیچ شتێکمان نییە ڤایرۆسێک هەموو ژیانمان تێکەدا یا ئیلاهی پشت بە تۆ ئەبەستین هانا بۆ لای تۆ ئەهێنین بەخوا هانا بۆ کەسی تر نابەین بۆ تۆ نەبێ یا ڕەبی خوایە پارێزراومان کە آمین آمین والحمد لله رب العالمین.